بینەرانی خۆشەویست، شەوتان شاد بێت و ئەمشەویش لە بەرنامەیەکی نوێی کلینیک، بەرنامەی کلینیک کە بەرنامەیەکی تایبەتە لە مانگی ڕەمەزانی پیرۆز، سەندیکای پزیشکانی کوردستان لقی سلێمانی بە هاوکاری تەلەفزیۆنی گەلی کوردستان پێشکەشی ئێوەی ئازیز و خۆشەویستی ئەکەین. بەرنامەکە ڕۆژانی یەکشەمە و سێشەمە و پێنجشەمە پێشکەشی ئێوەی ئازیز ئەکرێت. ئەم بەرنامەیە لە مانگی ڕەمەزانە تایبەتمان کردووە بە باسکردنی ئەو کێشە تەندروستیانەی کە ئێوەی ئازیز لەوانەیە دووچاری بن و ئایا بەهۆی بەڕۆژوو بوونەوە بێ یان پێشتر کێشەیەکتان هەبوو و ئیستا حەز دەکەن پرسیاری لەسەر کەن و تواناتان نیە یان تاقەتتان نیە لە بەهۆی مانگی ڕەمەزانەوە سەردانی کلینیکان و دکتۆرەکانی خۆتان بکەن. ئەم شەویش وەکو هەموو شەوەکانی تر من خۆم وەکو پزیشکی ئێسک و شکاوی لە خزمەتتانم بۆ جوابانەوەی هەر پرسیارێک کە پەیوەندی هەبێ بە نەخۆشیەکانی ئێسک و شکاوی فەقەرات جومگەکان ئەتوانن پرسیارمان ئاڕاستەکەن. لە هەمان کاتدا میوانداری دکتۆرێکی ئازیز و خۆشەویستی هەناویمان کردووە کە بەڕێزیان بە سوپاسەوە ئامادەیە بۆ وەڵامانی پرسیارەکانتان. ئەتوانن پرسیارەکان لە سەر نەخۆشیە درێژخایەنەکانی شەکرە، زەخت، ڕەبۆ، غودە، هەموو ئەو نەخۆشیانەی کە درێژخایەنن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن، ئایا پەیوەندی بە نەخۆشیەکەتانەوە هەبێ یان پەیوەندی بە ڕۆژووگرتن و مانگی ڕەمەزانی پیرۆزەوە بێت. خوای گەورە ڕۆژووی هەموومان قبوڵ کات ان شاء اللە مانگی ڕەمەزان ئەبێتە هۆی مایەی خۆشحاڵی و تەندروستی بۆ ئەو کەسانەی کە نەخۆشن و ئەوانەشی لەشساغن پێی بەهێزتر ئەبن. هیوادارین هەموومان ئاگامان لە تەندروستی و جەستەی خۆمان بێت. ئەمشەو میوانداری زۆر بەڕێز کاک دکتۆر ڕەوەند محەمەد ڕەوفمان کردووە کە بەڕێزیان پسپۆرە لە نەخۆشیەکانی هەناوی. کاک دکتۆر بەخێربێی سەر چاومان. ماندوومان کردی سوپاس دەکەین. هیوادارین هاوڵاتیان بتوانن پرسیارەکانیان ئاڕاستەمان کەن. لە خزمەتیانن ان شاء اللە. چاوی منی مامە دکتۆر گیان، وەکو هەموو شەوەکانی تر حەزەکەم جەناب وەکو پێشەکیەک وەکو ئامۆژگاریە بۆ هاوڵاتیانی خۆشەویست ئەوەی نەخۆشی درێژخایەنی هەیە لەگەڵ ڕۆژوە چۆن ئەبێ خۆی بگونجێنێ؟ بەڵێ نەخۆشە درێژخایەنەکان هەستەکەم شتێک لێرە زۆر جار بە تایبەتی ئەم مدەتە متابعەیەکەین خەڵک تۆزێک کەمتەرخەمە ئەوە نەخۆشە درێژخایەنەکان پێش ڕەمەزان لانی لە پای لە پێش ڕەمەزان مشوری خۆی خوا نەخۆشە بینی نەخۆشی شەکرەیە لە ئێستا بیری کەوتۆتەوەیەتەوە بۆ خەسەخانە سەیەکی شەکرەکەی بەرزە یان نزمە تووشی کێشە ئەبێ خۆی هەموو نەخۆشەکان نەخۆشی درێژخانەکان زەخت بێ شەکرە بێ هەر نەخۆشیێکی تر بێ باشترێت چەند مانگێ لە پێش ڕەمەزان یا دوو مانگی پێش ڕەمەزان هەڵسە گادێکی وەک دکتۆرەکەی خۆی ببینێتەوە اینجا ئەو پێی بڵێ بەتوانین ڕۆژوو بگری یا ڕۆژوو نەگری. زۆر کەس هەیە بە ڕۆژووە بێ بە بۆنەی ڕۆژەکەوە یا چارەسەرەکەی بە تەواوەتی وەرناگرێ یاخود ڕێنمایەکی تەواو نەکراوە چۆن بە ڕۆژوو بێ و چی بخوات و چی نەخوات، لەبەرەوە زۆر زۆر بە خراپی دێتەوە بۆ خەستەخانە و ئەگەڕێتەوە ناو خەستخانە. بە ماکی خراپیشەوە کەسمان هەیە نەخۆشی شەکرەی هەیە عیلاجەکەی لەبەرەوەی نەخواردووە یا بە شێوەیەکی ڕێک نەیخواردووە زێکی شەکرەکەی زۆر زۆر بەرزۆ تێکچووە یا کەسەکە نەخۆشی حتا نەخۆشی غودەکانیش زۆر جار کەسەکان خۆیان یانە خۆڵێ ئیجتیهاد بۆ خۆیان نەکەن ئەڵێ عیلاجەکە وا بەکار ئەهێنم بەڵام مەرج نییە ڕاست بێ مەرج نییە ڕاست بێ یانی تۆ حەبەکە ئەڵێ من حەبی زەختەکە دکتۆر لە جیاتی حەبەکە بەیانیان کردومەتە ئێواران دوو حەبە خۆم یا مەسەلەن حەبی ئەوەی کە بەیانیان خواردومە لە پارشێوە ئەیخۆم مەرج نییە ئەو حەبەی کە لە پارشێوە ئەخورێ لە بەیانیان ئاخرێ بۆ پارشێ و گونجاو بێت تۆ چەند سەعات بە ڕۆژوو ئەبی بۆ نمونە کەسانێکی لە حەبەکانی باوەکان حەبی شەکرەیە کە هەزاریمان هەیە 500یمان هەیە 150یمان هەیە یەکێک لەوانە هەر کوڕێنمایەکی سەرێ ئەتوانێت ئەوانەیە کە نەخۆشی شەکریان هەیە و ئەو Glucophage حەبی Glucophage ی پێڵێن کە هەزاری هەیە یا 500 هەیە وەکو ڕێنمایەکی سەری ئەوەیە تۆ لە جیاتی پارشێو بیخۆی بە کاتی بەربانگ بیخۆی چونکە کاتی بەربانگ خواردنێکی زۆرە خۆی بەڵام کاتی پارشێو لەوە چێ چەند سەعاتێکی زۆر تۆ خواردن نەخۆی پێویستە بە عیلاجێکی کەمتر بەکاربێنی یا ئەو عیلاجانی کە شەکرت دائەوەزێنن یا کە حەبی پێش نانی پێ ئەڵێن زۆربەی کەس ئەڵێ حەبی وردەکەی پێش نانم هەیە باشترێکەوە بە هیچ نوعێ لە کاتی پارشێوە نەخورێت. زۆربەی کەس ئەو کاتەی زۆر زۆر زۆربەیان ئەڵێ چونکە من ئەڵێ دکتۆر من بەیانیان خواردومە پێشی خستەوە بۆ پێشی خستۆی خاتە کاتی پارشێوە لە قەچێکم پارشێوی خۆم و لە کێشەی نییە لەبەرەوە زۆر زۆر کێشیانە هەر هەتا هەمان نەخۆشمان بینیوە وەزعی تێکچواتەوە بۆ خەسەخانە لەبەرەوەی شەکرەکەی دابەزیوە زۆر کێشەیە. خۆی کێشەی مانگی ڕەمەزان بەڕاستی زیاتر نەخۆشەکان لەگەڵ نەخۆشی شەکرەیە. بەرنامەی ڕابردوو زۆر بە دوور و درێژی باسی شەکرەمان کرد. ئەگە بە کورتی زۆر کەس لە هاوڵاتیانی ئێمە نەخۆشی زەختیشان هەیە. پەیوەندی زەخت و ڕۆژوو وازم زەخت وەکو شەکرەکە نییە لەوانەیە بتوانێت کە کۆنترۆڵ کە ڕۆژووەکەی بە ئاسانی بە ڕۆژوو بێت. ڕاستە ئەویش بەس چارەسەرەکەی مێ تۆ لە چ کاتێکا وەری ئەگرێ. زۆربەی ئەو چارەسەرانەی کە ئێمە هەمانە چارەسەری فشاری خوێن زۆربەی بۆ 12 سەعات بۆ 14 سەعات بۆ 24 سەعات کارەکە بەڵام کێشە لەوایە تۆ کەسێکت هەیە نەخۆشی زەختی هەیە و دوو نەوع عیلاج بەکار ئەهێنێ عیلاجەکانی چ چۆن بەکاری ئەهێنێ لە ژێر ڕێنمایی دکتۆرەکە بێ بە تایبەتی هەنێ چارەسەر هەیە هەنێ دەرمان هەیە میز زۆرەکە بە نەخۆشەکە. لەبەر ئەوە تۆ ئەگەر بە کاتی پارشێو وابی خواتەوە حەبە زۆربەی کاتەکانیش بە ڕۆژە بۆ ڕۆژ دانرا هەرچی ئاوی لەشێتی دەریەتی. هەرچی ئاوی لەشی دەرێتی و تووشی وشک بوونەوە ئەبێت و بگرە فشاری خوێنیشی بەرز دەبێت و لە جیاتی وەکو کە وەکو ڕۆژانی ئاسایی کاریگەری هەبێ ئاست فشاری خوێنەکەشی دابگرێت. بۆیە باشترە و دەرمانانە ئەبێ کاتی کاتی پاش کاتی بەربانگ زۆر بەڵێ یعنی باشترە کە هەر دکتۆرەکان هەر سەردانی دکتۆرەکەی خۆی بکاتەوە لە ژێر ڕێنمایی دکتۆرا بێ لە بەرنامێکی ئاوا بێ یا لە کەسێکا ناسیاوێ بێ هەر دکتۆرێکی نزیک هەوە بێ یا هەر پزیشکەکەی خۆی کە بۆی نووسیوە یاخۆ زۆربەی ئەو کەسانە کاک دکتۆر خۆی لە وڵاتی خۆمانە شکر ئەم خزمەت گوزاری دەفتەر هەیە و خەسەکان خۆیان ئەچن و سەردانی شوێنەکانەکەن و کەسانی کە چارەسەریان بۆ هەمیان پزیشکن. ئەوە نیە بڵێ کەسێکی مزەمی دێدانراوە یامە کەسێک هەیە پەرستار بێ یان بێ ئەو کەسێک کە چارەسەری دەفتەرەکانیان بۆ تازە ئەکاتەوە باشتر هەرتوانێ عیلاجەکەی بۆ چارە بگۆڕێت یا بڵێت ئەمە لە پارچەوە بخوای بەرماوێ بخوا ئەن شتێکی زۆر ئاسانە گەن ڕێک نەتوانێت توانای ئەم وەزعە بە بۆنەوە مۆزعەوە نەتوانێت توانای بچێ بۆ عیادەکان یان بچێ بۆ لای دکتۆرەکەی خۆی و توانای ڕۆشتنەوەی نەبێت لە مدەتەیە کە کەرەنتینە بوو خەڵک هاتوچۆی کەم بوو بوو هەر توانێت بنکەکەی لێت نزیک خۆیانە کە دەفتەری عیلاج لەسەر دەفتەرەکەی عیلاجی درێژخایەن وەرگێت توانێت لەوێ عیلاجەکانی وەرگێت و نەخۆشیێکی تریش هەیە نەخۆشی غودە زۆر کەس ئەڵێ خۆی حەبەکە پێ بەیانیان پێش نانەخورێ و شەوانیشمان هەیە ئەو کەسانی کە بەیانیان پێش نانخوارێت زۆربیان خستویانەتە پارشێو زۆر نەخۆشم بینیوە ئیسفادەیان لێ نەکردووە لەم مدەتە زۆر تێکچووە غودەکەیان زۆر سەر هاتوونەتەوە سەردانیان کردوونەتەوە باشترێکە بەڕای منەوەیە تۆ حەبەکە کاتە خۆی حەبی خوددا توانێت شەوانش بخورێت و توانێت پێش نانیش بخورێت باشتێکە شەوانەکە بیخوا باشتێکە بۆی ئیسفادەی زیاتری لێکە نەگەوەی بە ڕۆژە بەیانیان پێش کاتی پارشێو بیخوا. خۆی کێشەی کاک دکتۆر خۆ باش دەزانی کێشەی دایمەن ئێمە لە بەرنامەکان لەگەڵ نەخۆشی خۆمانە کێشەی هاوڵاتی ئێمە ئەوەیە هەتا وەزیان خراپ نەبێ پەنا بۆ عیلاج و دکتۆر و خەسەخانەکان نابن هەنی بەڕاستی ئێمە زۆر نەخۆش نەک تەنها لە زەخت و شەکر لە هەموو نەخۆشیەکان هەموو یەڵێ وەڵا من جارجار کێشەیەکم هەبووە بەس ئیستا وەلی خراپ کردم ئنجا ئەچێ بۆ سەردانی پزیشکەکە ینی بە تایبەتی نەخۆشیە درێژخایەنەکان جەناب دەزانی خراپ بەکارهێنانی دەرمانەکان لەوانەیە زۆر زەرەری لێ بێگومان بە نسبەت نەخۆشی زەختەوە ئەگەر تۆزێ باسی بکەین ینی ئەوانی کە مەسەن حەپەکەی خوا زەخت بگرێ زوو زوو کەی زەخت زیاتر بگرێ چۆن ئاگای لە خۆی بێت بزە سەری یەشا بێ تاقەت بوو چی بکات باشە؟ بەڵێ باش بۆ خاڵەت بە ڕەوژان کاک تۆ زۆر کەس هەیە سەر ئێشەکە بازانێ بە نەخ بە زەخت سەر ئێشە بە زەخت تێگەشتووە. عەفوم کە بە عەنقەست بوو چونکە زۆربەی خەڵک ئەمە خۆشمان بە ڕۆژوە بین سەرمان ئێشێ. زۆر زۆر ڕاستە یانی زۆر خەڵک هەیە کە ئەڵێ سەر حەتا بۆ بێژ لە ڕەمەزانیش ئەڵێ دکتۆر من زەخت ناگرم کە زەلام هەبووە زەختی هەبووە چەند ساڵ یەک حەبی زەخت بەکارێنێ هەروەها باڵێ دکتۆر من حەوێکی زەختم هەیە جاواشی لێ ئەڵێ جارجاریش بەکاری ئەهێنم ئەوە نییە ئەڵێ کاتێ سەرم ێشە هیلاک بووم جا بەکاری ئەهێنم. فشاری خوێن هیچ نیشانەیەکی نییە بەرز بێتەوە مەگەر لە حاڵەتێکی زۆر زۆرا کە دەرەجەکەی زۆر بەرز بێتەوە کاریگەر بکاتە سەر دڵ یا کاریگەر بکاتە سەر مێشک یا کاریگەر کاتە سەر هەناسەدا لەو حاڵەتانەیە زەخت بەرزە بێتەوە ینی نیشانەی ئەبێت یانی زۆر کەس هەیە مەسەلەن هەر بۆ هەر بۆ خۆشی لەگەڵ ڕافیقێکی نەخۆشە هاتووە یا زۆر کەس هەبووە ئەڵێ وەڵا دکتۆر ڕۆشم هەروا برادەرێکم هەبووە زەختمان گرتو یا لە ماڵە جیازی زەختەوە توم زەختێکی من بگرە کە زەختی گرتو فشاری خوێنی بەرز بوو حاڵی هەستیش بە هیچ ناکەن یا خۆمان کاک تۆ خۆ لەوچە ڕۆژانە زەختە گرتووە وە کەسانێکی تر هەبووە زەختی 20 بووە 21 بووە سەرو 16 وتێتی بۆ توێ هیچ ناڕەحەتی هەڵێن هەستی پێ ناکەم یا زۆر نەخۆشە یەتەوە بۆ لامان ئەڵێ دکتۆر وەڵا من هەست بە هیچ ناکەم زەختەکە ئەی بەڵێ یعنی فشاری خوێن نیشانەیەکی نییە بەڵام دوایی کە بە بەردەوام بوونی فش بەرزبوونەوەی فشاری خوێن ئەوە کاریگەری خراپی ئەبێ لەو کاتەیە لەبەرەوە باشترە کە ینی تۆ لەسەر ئەوە قەرار نەدەی کە چ کاتێک کە سرم ئێشا بچم عیلاجی بڵێ متابعی زەختەکەی خۆمەکە باشترین کاتەوەیە تۆ خۆت بە ئەو کاتانی کە دانراوە بەیانیان بێ نیوەڕوان بێ هەش کاتێ بێ کە فشاری کە ویست فشاری خوێنەکە بگری باشترێکە تر ڕەبتی بە کاتەکە و هەچ کاتێ بێ کێشە نییە. زۆر چاکە دەسەکانت خۆش بێ کاک توجیان پەیوەندیمان لەگەڵای بۆ زانین وەریان گرین و دوایی بەردەوام بین کاک ئەحمەدمان لەگەڵای لە دوکانەوە فەرموو کاک ئەحمەد گیان. ئەم کاتەتان باش. ئەم کاتەو باش کاک ئەحمەد گیان سەرچاو. چاوی بەڕێزی ئەرێ مەسەلە پرسیارێکم هەیە بۆ دکتۆری بەڕێز. فەرموو چاوەکەم. من خۆم شەبەکە باڵۆنم بۆ کراوە. بەڵێ. شەکرەمە زەختمە ئیتر لەو بەینە سێ ڕۆژ بە ڕۆژوو بووم لەشم خاڵی شینی تێکەوت. باشە بەڵێ. جا نازانم ئەوە بوو کە عیلاجەکان پارشێوم خوارد یان. تەمەن کاک ئەحمەد گیان تەمەنت چەنە جەنابت؟ وەڵا دەوری 52 ساڵ. کەی شەبەکە و باڵۆنت کردووە؟ وەڵا دەوری مانگی دە بوو. مانگی دە. چەند ساڵە شەکرە و زەختت هەیە؟ وەڵا دەوری وا سێ ساڵە دوو ساڵە سێ ساڵە بێ. عیلاج چییە خۆی؟ وەڵا ئەو 1050 کەیە خۆم بێ شەکرەکە. ڕۆژی چەند جار؟ بەیانی و ئێوارە. بەیانی ئەی زەختەکە؟ ئەی زەختەکە بەس بەیانیان. باش هەر ئەو سێ ڕۆژە بە ڕۆژوو بووی؟ ئەرەوەڵا. گیانی کوێی لە کوێ شین بووەوە؟ لە هەمووی لە باڵم لە زگم لە قاچم لە هەمووی. عیلاجەکانێ پارشێو و بەربانگە خوار وانیە؟ ئەو کاتەی کە سێ ڕۆژەکە بە ڕۆژم بەڵێ. ماوەی چەندێکە ئەو شەبەکە و باڵۆنەکە عیلاجەکە سەردانی دکتۆری خۆتت کردووەتەوە بزانی ماوەی چەندێک دەبێ بەکاری بێنی؟ کردوانێ بەس پێش ئەم گرنگترینەکە بوو کە سەردانی دکتۆرم کردوانێ تر لەو کاتەشەوە تا ئێستا سرم ناتەوە سەردانی بکەمەوە. باش ئەو حەبەکانی کە بۆ شەبەکە و باڵۆنەکە بەکاری ئەهێنی حەبی چی و چیە؟ 75 یە Plavix ە چیە؟ ناوەکەی ئەزانیت یان نا؟ وەڵاهی ئەگەر ئێستا یەک دەقە ئەگەر. حەبەکان پارشێوە خوارد یا بەربانگەوە خوارد ئەو حەبی؟ حەبەکان پارشێوم خواردن. هی شەبەکە و باڵۆنەکەش؟ شەبەکە و باڵۆنەکە. هەر هەموویان پارشێو ئێوارە دەمخوارد. بەڵێ بەڵێ. بەیانیان چوار دانەیە شەکرەیەک و ئیسپرینێک و ئەو حەبەکەی تریان بە قورئان نازانم هی ڕەسمێکی پێوەیە شەو و ڕۆژی لێ نووسراوە ئەوە ئێوارە و بەیانیە. باش تێگەشتین. بەس فەحسی خوێن و شتت نەکرد وانیە یانی نەچووی فەحسی خوێن بکەی؟ لەوەتی ئەم گرنگتری نەبووە نە. نا لە بۆ شین بوونە دوای کاتی شین بوونەوە نەچووی سەردانی دکتۆر کەی فەحس بکەی؟ وەڵا نەچوومە چونی سەرەکەمان بەر ناکەوێ لەبەر ئەوە. ڕۆژوەکە ئیتر لەو ڕۆژەوە بە ڕۆژوو نەبووی وانیە؟ لەو ڕۆژەوە پێ نەبوومە. بە سەر چاو کاک ئەحمەد گیان ئیشەڵا ڕێنمایی دەکەین. دە ئیشەڵا چاوی. سەر چاو قوربان گیان خوات لەگەڵ بێ. خوات لەگەڵ بە ساغە. کاک یوسف لە چەمچەماڵەوە فەرموو کاکە یوسف. سلام علیکم. علیکم السلام و رحمە اللە. چۆنی برام باشی حاڵت. چاوەکەم کاکە یوسف گیان فەرموو. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم. سپاس بۆ جەنابت مەمنونین. من کێشەی شکایەت نازانم وەڵامت بێتەوە یان نا. وەڵاهی فەرموو ئەگەر بەپێی توانا توانی وەڵامتان بەین ان شاء اللە. من پێشتر فیشەکم بەرکەوتوە قاچم. بەڵێ. فیشەکە بەر ئەم دوای قاچم کەوتوە. باش. بەر دەمار کەوتوە دەماری هەست. شا دەمارەکەیە یان خوارەوە؟ دەماری ئیعازە ئیعاز. لە کوێ بەرێ کەوتووە بزەبت کوێی قاچێ؟ خۆی بن پام سڕە لە دواوەی قاچم کەوتووە. ئاخر لە سمت خوار سمت بۆ کوێ یان خوار ئەژنۆت؟ خوار ئەژنۆم دواوە بڵێین. باش باش. لەم عەزەڵەی دواوە. باش. ئینجا بن پا باش. بن پام سڕە بن پام سڕە بە دایم سڕە. باش. ئینجا چومە دکتۆر چەند تەقلیدێکشم کردووە. باشە. هیچ درکی پێ نابەم هیچ. کێشەی جوڵەو هەیە کاک یوسف؟ کێشەی جوڵەم کەم بۆتەوە پاوە. پەنجەکانێ ئەجوڵێت یان بێهێز بووە قاچێ؟ بێهێز بووە قاچم بێهێزە پەنجەکانیشم هێزی کەمە جوڵەی کەمە. باشە. ئینجا من بەردەوام پێشی ئەڕۆم خلە خلە ڕۆم بەڵام ئازارم ئەبێ. باشە تۆ چەند ساڵە ئەو فیشەکەو بەرکەوتووە؟ هەشت مانگ. هەشت مانگە. عەمەلیاتێ بۆ کرد؟ عەمەلیاتم بۆ ئەو دەمارە نەکردووە. باش هەر پاکردنەوە شتیان بۆ کردی یانی؟ بۆ شکاوەکە کراوە شکاوەکە شکاویش بەڵێ. پلاتینە. باش ئەی تەختیتی دەمارێ کردووە کاک؟ بەڵێ ئەڵێ بەر کەوتووە بەڵام ئەڵێ نەپچڕاوە. نەپچڕاوە باش بەسەر چاو کاک یوسف گیان ئیشەڵا وەڵام تێینەوە. بەڵێ. ئیشاڵا لەسەر خەت بە چاوەڕوانمان کات وەڵام تێینەوە ئیشاڵا. باشە باشە. باشە چاوەکەم. لەسەر چاوم. خوات لەگەڵ چاوەکەم. خواحافز. خواحافز. کاک سەرخێڵ لە کەلارەوە فەرموو کاکە سەرخێڵ. سلام علیکم دکتۆر گیان. علیکم السلام و رحمە اللە. دکتۆر گیان ئایا نەخۆشی شەکرە نەخۆشیەکی درێژخایەنە یا چارەسەری هەیە؟ نەخۆشی شەکرە؟ بەڵێ. بەڵێ. نەخۆشیەکی درێژخایەنە یا چارەسەری چارەسەرێکی یەکجارەکی هەیە؟ باشە. ئایا ئەگەر یەکێکیش نەخۆشی شەکەرەی نەوێت چی بکەین چۆن خۆمان لە نەخۆشی شەکەرە بپارێزین؟ بەسەر چاو هەر ئەمەنە؟ ئەرەوەڵا بوومە قوربان یاڕەبی خوا سەرکەوتووتان کا. زۆر سوپاس دەکەین بەسەر چاو. بوومە قوربان. خوات لەگە کاکە سەرخێڵ گیان. کاک تۆ گیان لەوە ناچێت پەیوەندیمان لەگەڵای با جوابی ئەم سیانە بینەوە کاک ئەحمەد شەبەکە و باڵۆن ئەوە مانگی دە کردوێتی لەوە چێ ئەسپرین و Plavix بەکاربێنێ شەکرە و زەختەکەی کێشەکەی ئەوانە نەبووە تەنها ئەو سێ ڕۆژە بە ڕۆژوو بووە گیانی پەڵەی شینی بووەتەوە خۆی ئەگونجێ هەر ڕەبتی بە ڕۆژوەکەشەوە نەبێ کاک دکتۆر یانی خۆی Plavix و نەکە ئەو حەبیانی کە بۆ شەبەکە و باڵۆن بەکارێنێ پێیان ئەڵێ حەبی ڕوونکردنەوەی خوێن یاخود خەپلەکانی خوێن وا لێکە زوو نەمێت لە جسمە یاخود ئەو خوێنەی کە مەیوە لە جسمە بە تایبەتی لە دڵبایە لە بۆریەکانی خوێنابێ ئەمە یارمەتی دەرەدا خاوی کاتەوە و نەمێنێ لەبەر ئەوە ئەگونجێت ئەو کەسە تووشی نەزیف یعنی تووشی شین بینەوە ئەوانە بێ لەبەر کاریگەری حەبەکە لەو ڕەتی بە ڕەمەزانی شۆنەوێ بەڵام ئەگەر باشترێکە سەردانی سەردانی پزیشک کات و فەحسیش بکات بێگومان چونکە فەحسی یەوێ CBC بۆ بکرێ بزانێ قڕاسەکانی خوێنی زۆر داوەزیوە یان نا ئەمە یەک دووهەمیشیان. حەبەکانی بزانین چ نەوعەکەی حەبەکەی چۆنە و کاتی پێویستی پێویستەکە بەردەوام بێیانە ئەو تیا بزانم هەش مانگ هەش مانگە بێ ئەوزانم تی قەستەڕەکەم کردووە. مانگی دەی کردوێتی دەی 2019 تقریبا هەشت مانگ نۆ ئاوتی هەش مانگ کردوومە خۆی هەنێ هەنێ عیلاج هەیە بۆ شەش مانگ پێویستەکە ئەو تا گەر وابێ ئەتوانێ عیلاجەکەی بوەستێنێ. وتی لەم کاتە سەرم بەرناکەوێتەوە. بێگومان ئەتوانێ کە دوابێ ئەتوانێ عیلاجەکە بەس بە تایبەتی هیچ نەبێ هیچ CBC یەک هەر بکات. ئەگەر ئەگەر مەسەلەن میزەکەی خوێنی پێوە نەبێ خوێن لە دەم و لوتی نێ خوێن لە پوکی نێ کاتێک کە دان پا ئەکاتەوەنە یانی مەترسی کەمترێکە و عیلاجەکانیشی بەڕای من نەیوەسێنێ هەتا سەردانی پزیشک کات و فەحسێک بێگومان جارێ تا یەکلا ئەبێتەوە هۆکارەکەی چیە تا بە ڕۆژوو نەبێ باشترە. بەدڵنیایی ڕۆژەکە لەوانەیە هیلاکی کردبێ بۆیە زیاتر ئەو کاتە تەئسیری ئەو دەرمانانە زیاتر ئەبێ لەسەری بێگومان بەڵێ جسمی وشک ئەبێتەوە بەڵێ ئەوەش تەئسیرەکە. تا سەردانی پزیشکی کات و دەرمانی خۆی بخوات و ئەگە خوا نەخواستە ئەو نەزیف و شتی هەبوو سەردانی خەستەخانە کات. بێگومان ئەگەر ئەوە بە حاڵەت بێت یانی وای گەشتە ئەو حاڵەتەی کە خوێنی هەڵهێنا یا پیسایەکەی خوێنی پێوە بوو یاخود هەر کۆکە و بەڵغەمی کرد خوێ بە بەڵغەمەکەی خوێنی پێوە بێ یاخود لوتی خوێنی بپرژێت یاخود پوکوشتی خوێنی لێبێ یاخوا میزەکەی بینی سوور بوو خوێنی پێوە بوو ئەمانە زووترین کات هەبچێتەوە بەلای هەر مەرج نییە دکتۆرەکەی خۆ بێ هەر دکتۆرێکی تریش بێتوانێ بیبینێ حتا ئەگەر بنکەیەک هەبێ یاخود شوێنێکی نزیک هەبێ لیانەوە یانی ئاسانیە فەحسی CBC لە زۆربەی موختەبەرەکان و زۆربەی بنکەکان تەندروستیەکان ئەتوانێ بۆی بکەن بەڵێ بەس وازم ئەو پەڵەی شینانەش لە چەند ڕۆژێکی کەمە خۆی هەر نامێنێ خۆی هەر لاچ یانی مەترسی نیە دروست نەبێتەوە ترسی نیە بێگومان بە تایبەتی ئەگەر ئەو نەزیف و شتەی نەبێت و حاڵەتانی تری نەبێ شتێکی مەترسیدار نیە. دەست و چاوت خۆش بێ پەیوەندیەکی ترمان لەگەڵ هەیە با وەریگرین کاک مستەفا لە سلێمانیەوە فەرموو کاکە مستەفا. چۆنی حاڵ براکەم باشی؟ باشی چاوەکەم سوپاس کاکە مستەفا گیان مەمنونین مەمنون چاوەکەم فەرموو. باشە ئەرێ برا من خێزانەکەم لە من دوو ساڵەکە قەسەرەم بۆ کردووە. باشە. دوو جار وەڵا ئەوە هاتم ناوی هاتەوە بۆ شەبەکە باوەر نەیکرد نەیکرد جا دەست شان سنگی کاک مستەفا گیان گیان ئەکرێ تەلەفزیۆنەکە کزکەی بەس لە تەلەفونەکەوە قسەمان لەگەڵاکەی؟ وەڵا تەلەفونم کز کردووە من. دە باش. ئیسە ئیسە سەوتت مەزبووت بوو ئەو کاتە تۆزێ ڕوون نەبوو فەرموو. باش. باش. ئاخر ئەبێ چەند پرسیارێکی لێکەین تەمەنی چەنە؟ وەڵا شەکرەی شەست 54 تا 55 دەبێ. باش زەخت و شەکرەی هەیە؟ ئەرە وەڵا شەکرەشی هەیە و حەدی زەختیشی هەیە. کۆنتڕۆڵە زەخت و شەکرەکەی؟ وەڵا جاری وایە ئەلەرزێ نازانم پەیوەندی بە شەکرەکە یان بە دڵیەوە دی مامە دکتۆر. وەڵاهی ئازارەکەی لە کوێیە؟ بە پێی ئازارەکەی ئازارەکەی سەر سنگی کۆڵەکەی سنگی ئەیەشێ ژێر سنگی؟ سنگی ئەیشێ لەگەڵ قۆڵی لەگەڵ قۆڵیا. کام قۆڵەی؟ باش ئەی شان و ملی پێوی نایەشێ؟ لە کاتی ئازارەکە دڵ تێکەڵچوون، ڕشانەوە، عارەق کردنیە بێ یا نایبێ کاک مستەفا؟ ئە لەگەڵ ئازارەکەیە؟ باش دڵی تێکەڵ ناچێ ئەو کاتە؟ دڵی پەلە پەلەکە یا نایە دڵی پەلە پەل ناکا؟ دڵ پەلە پەل دەکا؟ نەوەڵا دڵی زۆر پەلە پەل ناکا. ئەو کاتە قەستەڕەکە وتیان دەماری دڵی گیراوە؟ وەڵا قەزەوە دڵی دوای وتیان بێ خاتوو شەفەق باڵێ لۆگەی دەمارێکی دڵی گیراوە. یەک دەمارە بەڵێ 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 عیلاجەکانی خۆی بەکارێنێ ئێستا بەکاری نایەنێ؟ بەڵێ وەڵا باش بەکاریان نانێ وەڵا حەسەن بە ڕێنمایی دکتۆر بەکاریان نایەنێ. باش ئازارەکەی لە کاتی یانی هەر لە ئەو ئیسراحەتیش بۆی یەت یا بەسە بەس لە کاتی هیلاک بوونا لە کاتی ئیش کردنا لە کاتی ڕۆشتنا لە کاتی هەوراز و قادرمەیا بۆی یەت یا هەر لە کاتی ئیعتیادیشا بۆی یەت؟ لە ڕۆشتنا دڵی پەلەپەل ئەکات دکتۆر هەناسەی توند دەبێ. سنگیشی ئازاری ئەبێ ئەو کاتە ئەتۆڵێ ئازاری سنگی ئەبێ ئەو کاتە ئازاریشی ئەبێ لە کاتی ڕۆشتنا؟ ئازاری ئەبێ لە کاتی ڕۆشتنا؟ ئەڵێ بەڵێ. باش ئەی لە کاتی ئیسراحەتیشا بۆی یە ها بەس لە کاتی مەسەن کاتی خەو ئەوانە قەتە بۆ لە خەو خەبەری کاتەوە هەروا دانیشتوون لە ماڵەوە لە پڕا بڵێ ئازاری بۆ بێ یا بەس لە کاتی ئازار لە کاتی ڕۆشتن و هیلاکیا بۆ یە. لە کاتی ڕۆشتن لە کاتی خەوتنا ئازاری بۆ یە خەوتنا. شەوی وایە دکتۆر ئەلەرزێ جا ئەو لەرزینە پەیوەندی بە دڵ یان پەیوەندی بە شەکرەکەوێ. زۆر باشە. کاک مستەفا گیان خێزانەکەو زۆر خۆی هیلاکەکا وایە؟ ئەرە وەڵای خۆی هیلاک. دانانیشێت. کورە نە وەڵا ئەوە ماقوڵیانە دیارە جۆ. بەسەر چاو ئیشاڵا ڕێنماییتان دەکەین خەمت نەبێ. چاوەکەم سوپاس کاکە مستەفا گیان خوات لەگەڵ چاوەکەم خواتان لەگەڵ. کاک تو گیان با من وەڵامێکی کاک یوسف بەمەوە. کاکە یوسف گیان جەنابێ باسی ئەو فیشەکەو کرد کە بەحساب هەشت مانگە بەری کەوتووە. مادەم تەخدیتەکەو کردووە ئەڵێن نەپچڕاوە ئەمە نیشانەیەکی دڵخۆشکەرە بەس عادەتەن ئەو کەسانەی کە فیشەکیان بەر ئەکەوێت شکاوی و هەبووە بەڕاستی خۆی هەر شکاوێکە ئاوساوی و سڕی بنی پێ ئەکات ماسوکەکانیشی ئەو دەمارانە زەختیان نەچێتە سەر ماسوکەکانیشی لاواز ئەبێ عادەتەن ئێمە ساڵ بۆ ساڵ و نیو دائەنینەوە بۆ دەمارێک کە عەزێتی پێگا کە بە تەواوەتی بگەڕێتەوە تۆ جاری هەشت مانگ یانی تەقریبەن هەشت مانگێکی تریش ئەمەلی هەیە کە باشتر ببێ بەڵام چەند شتێک هەیە بەڕاستی ئەبێ بیکەی یەکێ لەو شتە گرنگانەی کە بۆ تۆ لەم کاتە پێویستە بیکەی چارەسەری سروشتیە لە چەمچەماڵ وازانم سەنتەرتان هەیە عیادەی چارەسەری سروشتی هەیە توانی سەردانی ئەکەی جیهاز و شتێ بۆ دائەنێن ڕێنمایی دەکەن چەند وەرزشێک هەیە بەڕاستی ئەبێ بیکەی وەرزشکە بە پەنجەکانێ پێو بجوڵێنە ئاو زۆر باشە ئەتوانیت مەسەن ئەگەر یانی تۆ تەنها قاچێکتە مەلەوانگەش نەبێت ئەتوانی تەشتێ ئاو دانی شەوانە ڕۆژی دووسێ جار قاچێ لە ناو ئاوەکە دانی بیجوڵێنی ئەگە مەلەوانگەیەک هەبێ هاتوچۆکەی بە ناو ئاوە بەڕاستی ئەمە وەرزشێکی زۆر باش ئەبێ هەندێ دەرمان هەیە بەڕاستی کە یارمەتی دەرەوەن بۆ دروستکردنەوەی دەمار ئەتوانی ئەو دەرمان سەردانی پزیشکێ بکەی لای خۆتان دەرمانی ئەوەشێ بۆ بنووسن یا هەر پزیشکەکەی خۆ لە شەوانە کە ئیسراحەت دەکەیت زۆربەی ڕۆژ ئەبێت تۆ هەوڵ بێ زۆر ئیسرا ینی خۆ هیلاک نەکەی زۆر بە پێوە نەوەستی جۆری پێڵاو بەڕاستی بۆ تۆ زۆر گرنگە کە پێڵاوەکە مرتاح بێت ڕق نەبێ بەرز نەبێ ینی ناوکەفی طبی تیا بێت پاشان شەوان ئەبێ ئیسراحەتی قاچی سەری نێشتێ بخەرە ژێر قاچ یا هەتا لەسەر کورسی و قەنەفە دائەنیشی تەپڵێکی بخەرە ژێر قاچتەوە ئینشاءاللە ئەوەی کە تۆ ئەڵێی باشتر بووم من بە دڵنیاییەوە پێت ئەڵێم باشتر ئەبی ئەگەر ئەو ڕێنماییانەی کە پێم وتی بتوانی جێبەجێ کەی. کاک توجیان کاک سەرخەل لە کەلارەوە دوو پرسیاری هەبوو لەسەر نەخۆشی شەکرە. بەڵێ. ئایا چارەسەری هەیە؟ بەڵێ نەخۆشی شەکرە بڵێ بڵێ پێ ئەنواعەکانی پێ بزانین کۆمەڵێک نەوعی هەیە بڵێ دەتوانین چارەسەر هەندێکیش هەیە بۆ ماوە یعنی ناچار نییە چاری نییە ینی هەر هەسەر هەڵەدا بەڵام بە تایبەتی لە جۆری دووەمەکەی ئەگەر کەسەکە هەر خۆ پرسیارەکە توان هەیە بەیەک و جواب بێتەوە چۆنیش بن بڕکەی چۆن خۆشمان خۆشمان پارێزین. یەکێک کە شەکرەی نەبێت چۆن خۆشی پارێزێ خۆی پارێزێ تووشی شەکرە ئەگەر لە جۆری دووەمەکە زۆربەی ئێستا بۆچی نەخۆشی شەکرە زۆر بووە؟ لەبەرئەوەی خەڵک یانی نەمەتی ژیانی گۆڕاوە جیان ڕۆژان جارانی تر خەڵک بە پێ ئەڕۆشت بۆ دەوام بە پێ ئەچوو بۆ ئیش سەر کارەکەی جوڵەی زۆر بوو ئیشی ئەکرد ئەجوڵا بەڵام بە پێی ئەوەی یانی هەر لێرە مەبەست هەر لێرە نییە زۆربەی وڵاتانی تریش و لە بەتایبەتی لە شەرقی ئەوسەتا و لە وڵاتەکانی تریش ئەوروپاشە لەبەرئەوەی جوڵە کەم بووەتەوە و خواردنیش زۆر بوو یانی ئەو کاتە خواردن کەم بوو مدەتێ خەڵک خواردنی زۆر کەم خوا بەڵام ئێستا ماشەڵڵا لێ بێت سەر سفرەی هەموو کەسێ پڕە خوا لێ خوا لێ بڕێ ئەو خواردنە زۆرە و نەجوڵانەکە بێگومان ئەگەری هەیە تووشی شەکرە بێت لەبەرەوە پێویستە کەسەکان چەند جارێک وتومانە بێت ئەبێت وەرزشی زۆر زۆر بکات یعنی کەس بە تایبەتی وەرزشکردن لایەنێکە ئێمە زۆر زۆر گرنگی پێنادەین یعنی کەمتەرخەمین تیایە بە هەموومانەوە یعنی بە تاک و دوو دوو تاک نییە هەمووی کەمتەرخەمە تیایە یعنی هیچ تێ ناچێت تۆ بۆ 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 تەندروستی جسمی خۆت نیو سەعات ڕۆژانە لە ماڵی خۆتا بێ لە حەوشەی خۆتا بێ لە باخێکی نزیک خۆتانە بێ بجوڵێ بە پێ بڕۆی ڕاضەیەکی ئەوەی کە ڕەشە ئەم تەمارینی سویدی پێ بڵێن ئەمانە بکەی و ئەو خواردنانەشی کە ئەیخۆی بە تایبەتی خەڵک بە تایبەتی لەم لە ئێستا شیرەمەنیەکان زۆر بووە یاخود ساردی و بیپسی و نەس ئەمانە زۆر زۆر بووە کە خەڵک بەکاری ئەهێنێ ئەمانەش خراپن یانی زۆر نابێ بەکار بهێنێ لەبەرەوە ئەگەر کەسێک تووشی شەکرەش بێ ئێمە چەند جاری تریش وتومان وتمان ئەگەر کەسێکش تووشی نەخۆشی شەکرە پلیکانەیە پلیکانەیە یەکەم پارێزێ دووەم وەرزشکردن ئینجا چیتە سەر چارەسەر ئینجا دوای چیتە سەر دەرزی ئینجا دوای چیتە سەر حەب و بێگومانیش ئەگەر یەکێک دەرزی و حەبوکەش بەکار بێنێ لە حاڵەتێکا پارێزی بۆ نەکات و ڕیازەی بۆ نەکات شەکرەکەشی کۆنتڕۆڵ نابێت لەبەرئەوە مهمترین شت ئەوەیە ئەو کەسەی بۆ ئەوەی بنبڕی کەیت ئەگەر کەسێ تووشی نەخۆشی شەکرە بوو بەڵێ ئەتوانین بۆ چەنەها توێژینەوەش کراوە لەسەری ئەتوانێت ئەو کەسانی کە بە ڕیازیەکی باش بکات و ئەگەر تەندروستیەکی باشی هەبێت و وەزنیشی دابەزێنێت و خواردنەکان پارێز وەرزیش بکات لەگەڵا بێگومان ئەگونجێت شەکرەکە تێپەڕێنێ بەڵام مانای ئەوە نییە بڵێ من بۆ ساڵێک وەرزش ئەکەم و ماڵ ساڵێ پارێزیەکەم و شەکرەکەم تێپەڕاو ناگەڕێتەوە نەخێر یانی تۆ هەچ کاتێک ئەمە بکەیتەوە هەم دیسان ئەگەڕێتەوە تۆش هەر بگەڕێیتەوە بۆ نەمەتە ژیانەکەی خۆت و هەر دانیشیت و نان بخۆیت و شیرینی زۆر بخۆیت و سار ساردی ئەوانە زۆر خۆیتە بێگومان ئەگەڕێتەوە شەکرەکەت بۆ ئەگەڕێتەوە ئەوە نییە بڵێ نا بڕی تەواوەتی ئەبێ بڵێ کۆمەڵێک شتی هەیە بەشتا یەکلا نەکراوەتەوە بە تەواتی بنبڕ کرێ مەسەرەن ئەوەی کە نوخامە خانەکان لە پەنکریاسە بنێژرێت ئەوەش لە ژێر توێژینەوە ینی بە هەنێک توێژینەوە تەئید یەکاڵێ باشە هەنێکیش ئەڵێ نەخێر جارێت نەتیجەیەکی وای نییە هەنێکیش لای خۆمان ئەو عەمەلیاتی کە کرێ بۆ قارسکردنی گەدە بۆ ئەوەی کەسەکە زەعیف بێت و وەزنی دابەزێ هەر هەمان هەر هەمان فیکرەیە کە تۆ کە وەزنی دابەزی و کە خواردنی کەم خوارد و کە جسمت وەرزشی باشی کرد. بێگومان شەکرەکەش ئەگەری کەم بێتەوە لەبەرو کەسانیشی کە قارسی مەعیدەکەن یاخو مەعیدەیان بچووکەکەنەوە بۆ ئەوەی قەڵەو نوانەش ئەوان شەکرەکان ئەگەر ئەگونجێ ئەمە توانین بڵێن کۆنترۆڵ ئەبێ نەکەوێ بنبڕ بێ یانی شتێک نییە بڵێ بە تەواتی بنبڕی بێگومان تۆ هەر شاتێ چوویتە سەر ئەو حاڵەتی پێشوو ئەگەڕێتەوە بۆت بۆ خۆپارێزیەکەش هەمان شت یانی تۆ ئەگەر وەرزشی باش بکەیت و ئەگەر خواردنی شیرینی زۆر زۆر نەخۆیت و ئەگەر حتا ئێمە شتێک حاڵەتێکمان هەیە هەموومان چاخۆر و هەموومان نەسکافە خۆر و ئەوانەی شیرینی باش شەکری باشی پێوە خۆین لەبەرەوە بە قەچێکە بە خۆمان ڕابێنین ئاسایی ینی خۆی هەمووی هەفتەیە مانگێکت قورسە زۆر کەسم بینیەوە شیان کردو زۆر زۆر مرتاحیشن لەسەرەوە سە شەکر ناخۆن بە چاوە تۆ لە ئێستەوە ڕابێ هەر شەکرەکە ینی خۆی بە حتا ڕێکخراوی تەندروستی جیهانیش کۆمەڵێک حاڵەتمان هەیە ئەڵێن نابێ شەکر و نابێ خوێ لە چەند لە چەند کەوچکێکی خوێ لە چەند کەوچکێ زیاتر بێ مەسەن بۆ نمە بۆ بۆ زەخت بۆ هەر بۆ هەموو کەسێ بۆ هەموو نەک بۆ زەخت بۆ هەموو کەسێکی عامیش ئەڵێ لە کەوچکێکی چا خوێن زیاتر نەخوێتەوە ئێمە ماشەڵا خواردنە خوێن دوو کەوچکی چاش خوێ خیارەکەش بێ خیار و ترۆسی و تەماتەکەش و سەڵاتەکە بێ خوێکی باشی پێوە بێ لەبەرەوە کەم خوێی و هەم دیشان هەم بە هەمان شێوە شەکرەکەش هەر نابێ بە ڕێژەیەکی زۆر لێ خۆی ئەو خواردنانەی کە زۆر شەکریان تیایە نەیخۆی ئەگەری کەمە توش بیت و گەر ڕیاضەیەک و جسمێکی تەندروستی هەبێ بێگومان یعنی تۆ لە safe side لە حاڵ لە لە سەلامەتیای بۆی کە تووشی نەخۆشی شەکرە نەبی. دەست و چاوت خۆش بێت خێزانەکەی کاک مستەفا وازانم مشتەرەکە لە بینی هەردووکمانە ئیحساس من بۆیە ئاخر شت پرسیارم لێ کرد یعنی بەداخەوە یعنی ئافرەتانی ئێمە کەسی ئیسراحەت بەخۆی نایە یعنی دایک و خوشک و خێزانی خۆشمان وان دانیشتنیان نییە کەلیمەیەکی جوانی بەکارێ ناڵێ ماخۆلانێتی و ئەکید خۆی مشکیلەکە ئەوەیە کاک دکتۆر من بە حوکمی ئیشەکەی خۆمان زۆرمان بینیوە من نەخۆش هەیە ئیسە لامە لەوانە بڵم دە قەسەر و هەموو شتێکی کردووە هەمووی طبیعی بووە هەندێک کەس وە بەڵام ئێمە ناڵی قەسەرەکە ئیهمال کە بەڵام لە ساسە کێشەی فقراتی ملەکەشی هەیە بەنسبەت کە قەسەری کردو وتیانە گیراوە بۆریەکەی چی بکاشەوە کە باڵۆنەکە بکات باشتر نییە بێگومان کە دەمارێکە گیرا بوو پانی بە چارەسەر خۆی ئێمە حاڵەتێکمان هەیە ئێمە بە چارەسەر هەوڵێ جاران ئێمە شەبەکە و باڵۆمان نەبوو هەر چارەسەرمان هەبوو لە بەردەستان بە عیلاج چارەسەرمان نەکرد بۆ ئەوەی دەمارەکانی بەر بێتەوە بەشکم ینی ئەمەلێکە تۆ ئەمەلێکێتی بۆ عیلاجانە و بێگومانیش هەمەش هەر لە ئێسش هەرچین و سەر خاڵی یەکەمەکە پارێزی و ڕاضەکەش مهمە بۆ ئەم یعنی کەس هەبووە قەسەر فەتح سەدری بۆ کراوە سێ دەماری دڵیشی بۆ گۆڕاوە لەو ڕۆژەوەی کە سێ دەمارەکەی بۆ کراوە هەتا ئێستا یاوتی هان نوکەیەکیشی بۆ نەهاتووە ئازار لەبەر چی لەبەرەوەی لەو ڕۆژانە ڕاضەی کردو خۆ پارێزی کردو بۆی جارێکی تر ئەو حاڵەتی لێ بەسەر نێتەوە لەبەرەوە ئەمیش گرنگە یەکەم جار بەدەوێت بەڕێزت کاک دکتۆر یعنی خۆ هیلاکردنێکی زۆر بە تایبەتی زۆر زۆر پێویست زۆر زۆر لەوە خۆشتر ئێستا کە دکتۆر کەسە خۆشتر لە ڕینەکەڵێ لە ئیشەکە ئەژی بە تایبەتی ئیشەکەی تۆ زۆر لەوە ئەڵێ ڕاضە بکات و بجوڵێ یەکسەر ئەڵێ کاکە من ئەڵێم زۆرە جوڵێم ئیشەکەم لە ماڵە چوار سەعاتە لە بەیانی تەوێ بەڵام ئەو ئیشە یعنی وەکو کەلیمەیەک بێ بەس بۆی نەکە نەبێ وەسوکنەکە یعنی ئەو ئیشە بێگاریە یعنی مثلا من و تۆ ئەچین ئیشەکەن یاخود لە عیادەیە لە شوێنێکدا ئێمە بە ئیشدا ناوترێ یعنی تۆ من بچم بۆ دەوام لە بەیانی تا ئێوارە چوار سەعات شەش سەعات بێمەوە بسوڕێمەوە ئەمە بە وەرزش حساب ناکرێ ئەمە هەر ئەچێتە بابی ئیشکردنەوە هەر هیلاکیە. وەرزش ئەوەیە کە تۆ مێشکت ئیسراحەتی پێ بکا دڵت ئیسراحەتی پێ بکا مانجەوێکت بۆ دروست کا دەروونت هێور بێتەوە نەک ئەوەی تۆ خۆت هیلاکەی دوور بڵێ بڵێ ئیشی ماڵەکەم و پەنجەر ئەسم و دیوار ئەسم و حەوشە ئەشۆم و جا بێگومان ئەم کاتێک کە لە حاڵەتێکا ئەم دەمارێکی دڵی گیراوە چۆن ئەبێ ئەو هەموو ئەو هەموو فشارە بخاتە سەر دڵی خۆی. من نەخۆشەکان عەفوم کە کە بازێکیان پێ ئەڵێم تۆ ئیشانەکە ئەڵێ چوزانی ئەڵێم ئەخە هەمووتان وا ئەکەن فێر بووین لە مازای زێوە چی ئەکەن هەمووی وایە بێگومان ئەگەر بێگومان ئەو عیلاجەکانی خۆی بەکار بێنێ ئەمە یەکەم دووەمیشان خۆی هیلاک نەکا هەتا ئەوەنەی قەستەڕەکەی بۆ ئەکرێ قەستەڕەکەی شەبەکە و باڵۆنەکە بچێتەوە بۆ لای پزیشکەکەی خۆی قەستەڕە و شەبەکەی باڵۆنەکە بکرێت و ئەگەر ئەو حاڵەتەشی هەبێ وەکو بەڕێز دەڵێی هەر بە ڕاضە و شتەکە وەکی عیلاجی فقراتەکەی بە ئازارەکەی و زوو وەکو جەنابیشتەوە کاک تۆ یانی زۆربەی ئەڵێ یانی بەپێی دراسات کە کراوە دوو لەسەر سێ ئەوەی کە بە سنگ ئێشەیە لە ئەسڵا سنگ ئێشە نەخۆشی دڵی نییە قەسەڕی بۆ ئەکرێ بە وەکو جەنابت ئەڵێ ئیکۆی بۆ ئەکرێ ئەشیعەی بۆ ئەکرێ فەحسی بۆ ئەکرێ قەستەڕە شەبەکە باڵۆن ئەشیعەی تەنوریەکە ئەمانە هەموو یەکە لە ئاخیریشا دەرئەچێ کە هەر تەنە تەشەنوجی سنگی هەیە جا زۆر ئەوە لەوە چیش لەوە چیش ناخۆشترە کاک دکتۆر یعنی ئەوانەی کە ئەتوشی ئەم ئازاری سنگە ئەبێ ئەڵێ دکتۆر باشە من دوو ساڵەوەم سێ ساڵەوەم ئەم ئازار واز لە من ناهێنێ دڵ بێ خەتەر بوو. بێگومان ئەنا دڵ ئەگەر دوو ساڵ سێ ساڵ نامێنێ. بێگومان ئەگەر دڵ بوایە هەر دەمێک بوو قەت خوا ئەوەنە خوا نامێنێ. نەخواستە یعنی شتێکی لێ هەوەکەوێ بەلایەکە بەڵام ئەگەر یعنی خود دیارە ئەمە یا سەرەوەیەکی ماسولکەیە یا ئەوەی بە وەکو کێشەی جەنابت دەڵێ فەقەرات. فەقەراتی هەیە یاخود عەزێتی بووە. دەستەکانت خۆش بێت کاک سپاس مستەفا گیان جا هیوادارین ئاگاو لە ڕێنماییەکە بێت. پێش هەموو شتێک کێشەی ئەو شەبەکە و باڵۆنەی بۆ بکە پاشان ئێتر کێشەی فەقەراتەکەی شتێکی ئەوەنە خەتەر نییە ئەشعەی بۆ گیرێت و تەشخیس ئەکرێت بە عیلاج تەبیعی بێ بە ڕێنمایی بێ بە تۆزێ دەرمان بێت. بەڵام مەهێڵە خۆی هیلاکە. پەیوەندیکی ترمان لەگەڵایە دایکی میرە لە سلێمانیەوە فەرموو دایکی میرە. بەڵێ ئەم کاتەو باش دکتۆر گیان. ئەم کاتەو باش دادە گیان سەر چاو. دەستخۆشی دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. سوپاست دەکەین مەمنونین. وەڵای دکتۆر من شەکرەمە. گیان. شەکرەمە دەوری 22 ساڵە شەکرەمە بە ڕۆژووشم. باش. هەموو ڕۆژێک ئەیگرم لەوتێ ڕەمەزانە سەو چلم سەو شەستم ئەم ئێوارەیە سەو بووم ئەم عەسرە. بەڵێ بەڵێ. ئێستا شەکرەی سێ مانگم کردووە ئەم ئێوارەیە دەیە. بەڵێ. ئینجا ئێستا نازانم چی بکەم. هەموو ڕۆژەکەو گرتووە دایکی میرە؟ ئەرەوەڵا چەند ساڵە بە ڕۆژووم هەموو ڕۆژەکەم گرتووە. ئەم ساڵیش ڕۆژێ لێ نەخواردووە؟ نەوەڵا نەوەڵا لێم چ دەرمانێکە خۆی بۆ شەکرەکەو؟ دەرزی. دەرزی ئەنسۆلین؟ بەڵێ دەرزی ئۆسۆلین. کەی و کەی بەکاری ئێنی؟ وەڵا ئێواران لەبەر ڕەمەزان ئێواران سی وەحدە ئەکەم. باشە. پارشەویش حەبە خۆم. یانی ڕۆژی یەک جار ئیستا ئەنسۆلین بەکاری ئێنی؟ بەڵێ. حەپەکەو چییە کە ئی خۆی؟ وەڵایی حەپەکەم هەزاریە برازایەکم بۆی ناردوم لە ئەڵمانیاوە. باش فەحسی شەکرەو کردوە لە مانگی ڕەمەزانەیە؟ بەڵێ هەموو ڕۆژێک ڕۆژە ناڕۆژە دەیکەم. باش. بەڵام سەری پەنجەکانم ئێستا پێش تەڵەیە. سڕ نابێ دەست و قاچ؟ بەڵێ قاچم سڕە بەس سەری پەنجەی گەورەی قاچم پێستێک هەڵەیە پێست. باش. کێشەی خوا نەخواستە دڵ و گورچیلە ئەمانە فەحست کردووە هیچی عەیبە نی؟ نەوەڵڵا کێشەی دڵم نیە بەس دکتۆر گیان هەر دەمێکە چەند ساڵە وەتەی ئەم تەختیتە هەیە تەختیتێکم بۆ ئەکەن ئەڵێ لایەکت کارەبایەکەی ئیش ناکا. ئەها ئەی باشە دایە گیان تۆ کە بەڕۆژووەبی بێتاقەت نابی شەوان؟ نەوەڵڵا شکور باشم. دەمت وشک نابێت سەرت گێژ ناخوا؟ با دەمم وشکە بێت تۆزێ دەمم تاڵە بێ بەڵێ. باش چی پێویستە پرسیارەکە و چی ئێمە بۆی بتوانین وەڵام وەڵا پرسیارەکەم بۆ ئەو پەنجەیەمە زۆر ئەترسم ئەو پێستە چی هەڵیەیە؟ برینی نییە؟ نە شکور برینی نییە بەس پێستێک سەری پەنجەم پێست هەڵەیە دوو سێ ڕۆژیشە وایە. یانی پێشتر عەیبی نیە عیلاج و شتت بەکارێ نەهێناوە؟ نەوەڵا هیچ هەر دوو ڕۆژ سێ ڕۆژە بۆیە وا. سەری پەنجە گەورەی قاچ؟ بەڵێ سەری پەنجە گەورەی قاچم. باش زەخت و شتێ نیە لەگەڵیا؟ زەختم هەیە شکور زەختەکەم کۆنتڕۆڵە ئەم مانگە. بەڵێ پرسیار چیە ئەڵێی لێی پێش ڕەمە پێش ڕەمەزان چۆن بەکارێنا دایە گیان ئەو عیلاجانە و. عیلاجی بڵێن شەکرەکەم؟ بەڵێ بەڵێ. 25 وەحدە بەیانی 25 وەحدە ئێوارە. ئەی کێ وای پێ وتی وتی ئاوای لێ بکە بلێ بلێ سی وەحدە شەوان و کە. وەڵا خۆم کردومە لەبەر ئەوەی پارشێو بیخۆم شەکرەم دابەزیە کە دەرزیەکە بکەم شەکرەکەم دابەزیە دوایی ئەترسم ڕۆژۆکەم بشکێنم. تۆ خابتەکەیە شەک ئەوەی کە دەرزیەکەی کەی خابتە یانی ئەوەی کە لێڵەکەیە؟ بەڵێ شیرەکەیە وەکو شیر وایە. ئەی حەبەکەت بەکارهێنا پێش ڕەمەزان یا بەکارت نەهێنا؟ نا نا بەکارم نەهێنا بەس ئەوەتی ڕەمەزانە حەپەکە بەکارهێنم. خۆ دکتۆری خۆتی. باسی ئەوەمان کرد ئێستا. باسی بکەم دکتۆر گیان ئەرێ وەڵا. زۆر باشە. بە سەر چاو دایکی میرە وەڵام تێینە ان شاء اللە. بە ساقەو بم دکتۆر سەر چاو دایک گیان خوات لەگەڵ بێ خوا حافیزت بێ خوا لەگەڵ. برادەرانەکە پەیوەندی ترمان لە کاک عەلی لە ڕانیەوە. باشی دکتۆرە خوا کاک عەلی گیان سەرچاومان فەرموو. زۆر سوپاس. وەڵایی دکتۆر ببورە لەوانەیە لە تەوەرەکەی ئێوەش لادەم بەس من تەقریبەن هەفتەیەکە لەپی دەستم وردە شوشەی تێراتووە و هیچ شوێنەوارێکی دیار کاک عەلی گیان یەک تۆز دەنگت بەرز کەیتەوە بەخوا جوان گوێمان لێو نییە. بەڵێ کاک دکتۆر گیان فەرموو فەرموو. وەڵای ببورە لە تەوەرەی ئێوەش لادەم تەقریبەن من هەفتەک دەبێ لەپی دەستم وردە شوشەی تێڕاتوە و ئازاریشی هەیە و هیچیش دیار نیە چومە لای دکتۆریش ئیشاعەشی بۆ گرتم هیچ دەرناچێ لە لەپی دەستم. چ شوشەیە بوو چ شوشەیە شوشەی چی بوو؟ وەڵای شوشەی شوشە بڕ بوو هی پەنجەرە و دوکانی شوشەواتی بوو. باش هیچ دەمار و شتی نەبڕی؟ نەوەڵا هەر دکتۆر بە لەبەرەو شوشەکە هێن و دیاریش نیە هیچ شوێنەواریشی نەبوە کە کاتی کە تێی ڕاتوە و ئازاریشی هەیە جا نازانم ئایا هیچ تەشخیسێک هەیە بۆ دیاری کردنی ئەو شوشەیە چی بکەم باشە؟ خۆ هەست بە هیچەکەی ئیسە تیای مابێتەوە؟ وەڵایی ئازار ئازاری هەیە تۆزێک. ئەخە برینی زۆر بوو برینی برینی هەبوو؟ نەوەڵای برینیشی نەبوو دکتۆر. یانی بەس وردە شوشەکەی پیا پیا شکا؟ بەڵێ حەتمەن ئیلا دەبێت چوبێتە ناوی پیا شکابێ زۆر ورد بوە یانی. سڕی نیە لەگەڵیا؟ نەوەڵا دکتۆر هیچیش دیار نیە. شوشەکە زۆر ورد بوو یان شوشەی زبر بوو؟ وەڵایی شوشەی ورد بووی دوکانی شوشەوات بوو ئەو ئەو شوشە بڕی کە بە ئەڵماس لەسەری دەبڕن لە لەسەر مێز دەستم لەسەر دانا لەپی دەستم هەستم بە تەزوێ کرد چوە ناو ئیدی تەماشاشم کرد یانی هیچی تێدا نەبوو چوومە لای دکتۆریش دکتۆری شەعەشی بۆ گرتم و هیچ دەرنەکەوت تەنها مایەدوستیکی بۆ نوسیم و ئێستاش ئەو ئازارە هەر هەیە تەقریبەن هەشت ڕۆژە. بەسەر چاو کاک عەلی گیان بەسەر چاو ئیشاڵا جواب دەینەوە. دەی بەڕێز دکتۆر گیان چاوەکەم چاوەکەم خوات دیاریمان لەگەڵە لە سلێمانیەوە. دکتۆر گیان شەو باش. کاکە دیاری گیان شەو باش چاوەکەم. قوربانێ بم دکتۆر سپاست دەکەین. گیان شەکرەم کۆنترۆڵە یەعنی تەبیعیە. بەڵێ. زەختم تا حەدێ تەبیعیە بەعز جارێ چێتە 14 بە هەشت ئاوا بەو شێوەیە بەس کە ئیسراحەتی بۆ کەم و عەیبی نامێنێت. باش. ڕۆژی واش هەیە دە کیلۆمەتر پانزە کیلۆمەتر بە پێ ئەڕۆم بەس یەک مشت موشکیلەم هەیە. بەڵێ. کە تۆزێ ڕائەکەم گیانم وەکوو چی لێت وەکوو ئەوەی لێیە کە ئیتر یەعنی سەیتەرە نەکەم بەسەر خۆما وەکوو بڵێین چۆن وەکوو ئەرەگۆزێک بەو شێوەیە. باش. نازانم بۆچی دەستی چەپیشم بەعزێ جار ئازارێکی تیایە نازانم چیە لەگەڵ یەسقانەکەی سەر سنگمە. باش. سڕیو نییە کاک دیاری گیان؟ وەڵاهی بەعزێ جار بەڵێ بەس هەستەکەم فەقەراتی ملیشم هەیە چونکە بەیانیان کە هەڵەسم ئازاری زۆرە یەعنی دوو سێ جارەی تەقێنم بەم لاو بۆ لایە یەتە تایم. ئیشی چیە تۆ کاکە دیاری؟ وەڵاهی وەختی خۆی ئیشم کردووە بڵێین ئیشی کۆمپیوتەر و شتم زۆر کردووە سەرداچەمانم زۆر زۆر بووە. تەختیت و ئیکۆ و شتی دڵێ کردووە؟ وەڵاهی تێرات کردم عەیبی نەبوو عەیبی نەبووە دڵم. بۆ شەکرە و شتەکە دەمێکە شەکرەتە؟ شەکرەم نییە هەر دکتۆر. وتی کۆنتڕۆڵە ئاخر لەوەڵ وامە نەزانی کە هینە. نا نا یانی بۆی بزانی کە نییە. یانی ئەو شتانەو نییە هیچ عەیبی ئەوانەو نییە. نا نا ئەوانەم نییە بە هیچ باش شێوەیەک. باش کە ڕائەکەی چیو لێیە یانی بەڵانسی تێک ئەچێت ناکەوی قەت نەکەوتوی؟ وەڵاهی جاری وا هەیە دکتۆر یانی ئەگەر زۆر ڕابکەم لەوانەیە بکەوم. سەرەی گێژ ناخوا کاک دیاری؟ بەڵێ بەڵێ سەریشی گێژ ئەخوا. ئەغلەبی کات ئەمەی بۆ جێگایە بڕۆم ڕۆکەمە جێگایەکی تر. قاچ و قولی سڕە بێت؟ بەعزێ جار بەڵێ. باش ئەشعەی سەرێ نەگرتووە تۆ تا ئیستا قەت کێشەی ئەو شتانەو نیە؟ وەڵاهی گرتم پیشانی دکتۆر زاناشم ما وتی عەیبی تیا نیە. فەحسی گوێو کردووە؟ گوێشم بە یەکێکیان هەر وڕەی یەت ئەوە دوو ساڵە نازانم چی تیایە زۆر دکتۆریش بینیومەتی ئەڵێ هیچ نیە. بەسەر چاو کاکە دیاری گیان بەسەر چاو ئیشاڵا وەڵام تێینەوە. قوربانی دڵت بم مەمنونم دکتۆر گیان عەزیز چاوەکەم چاوەکەم خوات لەگەڵ. کاک تەهامان لەگەڵە لە کەرکوک فەرموو کاکە تەها گیان. کاک تاقەوەر گیان چۆنی باشی؟ کاک تەها. چۆنی کاک تاقەوان باشی؟ باشی چاوەکەم سوپاست دەکەین. وەڵا بەخێرهاتنی ئەو دوو فەرماندە بەڕێزە ئەکەم فەرماندەی تەندروستی بەڕاستی جێی دەستتان دیارە و دەستتان خۆش بێ و تەمەن درێژ بن و سەرکەوتوو بن بۆ ئەو ڕێنمایانە ئەم دوو مانگە کردووتانە. لە خزمەتتانین کاک تەها گیان بە چاوان هەر شتێ بە ئێمە بکرێ ئێمە لە خزمەتتانین. خزمەت بە ئێمەوە قوربانم کاک وەڵاهی کاک تاقەوان من گیان. شەکرەم هەیە دەوری پێنج مانگە پێیم زانیوە. بەڵێ گوێمان لێتە. شەکرەم هەیە گا جا جار فەحسەکەم بە جیازەکە هەیە ئەم دەرزیەکەی کەوا. زۆر باشە چەند دەرەچێ؟ جاری وا هەیە 78ە جاری وا هەیە 144ە بێ نان خواردن و بە نان خواردن و ئەمانەوە. باش. هەفتەیە پێش ئیستا شەکرە سێ مانگەکەم کرد. باش چەند بوو؟ 5.7 بوو لە خوار شەشەوە بوو. پێنج. point حەوت. زۆر باشە ئەی پارێزەکەی کاک تەها؟ ئەرێ وەڵڵاهی کاک شاخەوان خوا شاهیدە هیچ ناخۆم ئەم ئێوارە و توێنێکە هەستەکەم وەزعم تۆزێ خراپە بەس گۆشتێ زۆرم خواردوە لەگەڵ نیسکا. بە ڕۆژووە بیت؟ خوا قبولی کا یاخوا. ئەی خوا قبولی کا. شەکرەکە چیە خۆی بۆ عیلاجی شەکرەکە و. وەڵا حەپە ئەم ئەمیرناڵەکە هەیە حەپە وردەکە. باشە چەنی کەی خۆی؟ وەڵا دکتۆر گەلێ جار وەیە پێش خەتاکە بانگە ئەیخۆم جاری وا هەیە خوا لە بیرمە چێ پارشێوی خۆم. پارشێوی خۆی یان بەربانگ؟ نا نا پێش نان خواردنەی خۆم. ئەنی ئێوارانەی خۆی؟ ئێوارانش ئەیخۆم و کەلە جار ئێوارانش نایخۆم پارشێوەی خۆم. ئەی پێش ڕەمەزان کەی خوارد؟ وەڵایی بەیانیانم خوارد. بە زۆر باش. بەیانیانم خوارد دکتۆر. هیچ قاچ و قولێ سڕ نابێ کێشەی ترێ نیە؟ نا وەڵایی بەس تۆزێ سەرم گێژە خوا وەک ئەوە بێ چاوم شتێکی تیا بێ خەوم بێ ئەمانە. ئەنای وەک قاسۆدانەشم گەرم نابیە بەخوا. شکور لەگەڵ ڕۆژۆکا باشی مورتاحی یانی. ئەرێ وەڵایی لە خوا بەزیاد. زۆر باش لەخوا بەنیش کاکە تاجە ان شاءاللە ڕێنمایی تەکەین بەسەر چاو. بەس شەکرە سێمانەکەم لە خوا شەشە وەڵا 5.7. وەڵا ئەو کاکتۆر باشتری لێ زانێ عەیبی نیە ماشاءاللە زۆر باشە. وەڵا من ئەزانم تۆ دکتۆری دەمارە و شتی خوا سەلامەتی کا یاخوا. سپاست دەکەین ان شاءاللە ئیستا هەمووی بۆ باس دەکەین خەمت نەبێ بەسەر چاو خوات لەگەڵ خوات لەگەڵ. کاک تۆ گیان من ئەگەر. پەیوەندەکان یەک یەک لە دایکی میرەوە دەست پێ بکەین. بەڵێ. ئەو ڕێک بەس عەفوو مەکە کاتمان کەم ماوە تۆزێ بە پەلە وەڵامان بەینەوە ڕێک وەکو ئێ نمونەیەک بەسە. باسمان کرد خۆی دکتۆری خۆیەتی بە حەوەسی خۆی دەرمانەکانی تێکەڵ کردووە. بەر مەوزوعەکە کەوتووە لەوەشە. ناکرێت یعنی تۆ وەکو وتمان دکتۆر گیان یعنی ناکرێت تۆ منیش حتا منیش ئەگەر اختصاصی ئەوەم نەبێ ناتوانم دەستکاری عیلاجی کەسەکە بکەم. تۆ ئەبێ ئەم خۆی ئەنسۆلینی لابردووە کردوویەتی بە گلوکۆفەیج. تۆ وەکو وتیشمان وایە پێش ڕەمەزان ئەوایە شەکرەکەی کۆنتۆڵ کردە ئەمە یەک دووهەم ئەوانەی کە لەسەر دەرزی شەکرەن باشترێکە بە ڕۆژوو نەبن یەکلا کراوەتەوە کە کرا کە ئەو کەسانە نابێ بە ڕۆژوو ئەگەر ئەگەر هینیش نەبێت زەرەری لێ ئەیە بێگومان زۆر زۆر زەرەری لێ وەکو خۆی ئەڵێ ئەو خەمی ئەو ئەو هینەیەتی قاچێتی بەس کێڵە خەتای شەکرەکە نییە تا یەکێک لە هۆکارەکانی شەکرەکەی وای بەس لەم کاتە با نەشترسێ لەوە ناچێ ترسناک بەس خوا نەخواستەکە بەرە بۆ قاچ ئەوانە نا کێشەی بۆ دروست تەسیرەکاتە سەر پێست هەموو یعنی شەکرەکە کۆنترۆڵ نابێت تەسیرەکاتە سەر جسمی تەسیرەکاتە سەر گورچیلەی تەسیرەکاتە سەر پێستی دڵی تەسیرەکاتە سەر دڵی تەسیرەکاتە هەموو شوێنەکانی لەبەرەوە باشترە تۆ جارێ بچێ بە خەمی شەکرەکەی بخوا شەکرەکەی باش بە پێستەکەشی باشە بێ ئەگەر تەنها بەس تەنها وشک بوونەوە بێ پێستەکە یعنی کە خۆی ئەڵێ هیچیشی لێ نەهات و وشک بوونەوە هەر هەر مەڵحەمی ڤازلین وابزانم زۆر زۆر شتێکی زۆرە یا ڤیتامین ئی هەیە ئەتوانێ ئەوانەی لێ بدا و ئیسفادەی لێ ئەکا بەڵام ئەبێ خەمێکی شەکرەکەی بخوا شەکرەکەی بەو نوعە کۆنترۆڵ نابێت تۆ ئەڵێ 25 بەوە 25 بەکاری نا یعنی 50 ئەکا ئێستا کرێتی بە 35 یان لە هیچ شوێنێکا ناکرێ ئەم حەبە تۆ ئاوای لەک جا حەبیشی بەکارێن تۆ حەبەکە لەوە چێ هەنێک کەس هەیە هەنێ حاڵەتمان هەیە سوود لە حەب نابینێ لە پێویست ناکە ئینەکە بکە ئینجا شەکرەکەی کێڵە لە زیا ئەکا کەمەکە لەبەرەوە باشترێکە بچێتەوە بۆ لای دکتۆرێک عیلاجەکانی بۆ تەرتیب بکرێتەوە ئینجا دەستکاتەوە بە ڕۆژوو. دەستەکانت خۆش بێت کاک عەلی بەنسبەت کا عەلی گیان تۆ ئەو شوشەیە کە بەدەستە ورد بووە بەڕاستی هەندێک شوشە هەیە بەداخەوە تەنها شت کە ئێمە بڵین ئاوە شتێکی ئاسان تەشخیسی پێ بکەین ئەشعەیە بەس بەداخەوە زۆربەی جۆری شوشەکان لە ئەشعە دەرناکەون شتەکە تازەیە ماوەیەک بوەستە زۆر عەزێتی ئەو دەسەومەیە مادەم برین و شتێکی واو نییە ترسی نییە بەڕاستی یەک شت هەیە من حەزەکەم نەک تۆ هەموو هاوڵاتیان بیزانن لەوانەیە تۆش پرسیارەکە ئەوە بێ زۆر خەڵک وازانن کە شوشە لە شوێنێکا بوو یان دەرزیە لە شوێنێکا بوو ئەوە خەڵک ئەڵێ وەڵا ئەچێ بۆ دڵ شتی وانیە بە هیچ شێوەیە شتێک کە بچێتە ناو ئەو شوێنانەوە لە خوێن ناچێتە ناو خوێنەوە تا بچێتە ناو دڵەوە ئەسڵەن زۆربی ئەو تەنە بێگانانی ئەچنە ناو لەشمانەوە پەردەیە بە دەوری خۆیان دروست دەکات کێشەی نامێنێ بەڵام ئەگەر عەزێت هەیە عەزێتی پەنجە و دەست هەیە ئەو کاتە مەجبور ئەبیت سەردانی پزیشکێکی ئێسک و شکاوی کەی ئەبێ یعنی بەڕاستی ئەبێ ئەو شوێنە هەڵدڕێ بۆی بزانی شوشەکەی تیا یان تیای نییە و من ناشە ترسێنم زۆربەی جار ئێمە کە کردوشمانەتەوە هەر پێمان نەدۆزراوەتەوە چونکە شوشە تەنێکی زۆر بچووک و ناسکە هەندێ جار لە کاتی عەمەلیاتەکەشە نادۆزێتەوە بۆیە تۆ جارێ قەلەق مەبە و زۆر خوی مەیەرە و پارێزاری خۆ بکە هەر هەر مایەوە ئەو کاتە سەردانی پزیشکەکە با فەحسی دەسێ بکات و بزانێ هەست بە هیچێک هاتیایەتی یان تیای نییە. کاک دیاری کاک دیاری گیان تۆ هەموو شتەکانت تەبیعیە من یەک دوو شت هەیە پێت ئەڵێم یەکەم شت نەک بە تۆ بە هەموو نەخۆشەکانی و خەڵکی ترمان وتووە 10 بۆ 15 کیلۆمەتر باشە ئەڕۆی بەڵام تکایە بە پچڕ پچڕی 10 بۆ 15 کیلۆمەتر لەسەر یەکتری زەرەر لە هەموو لەشت هەیە هەوڵ بە هەموو دە دەقە چارێک دوو دەقە دە دەقە چارێکێک دوو دەقە لە شوێنێکا دانیشی بۆی لەشی ئیسراحەت کە. بە نیسبەت نیشانەکانی ترەوە لەواچێ زۆربەی پەیوەندی بە فەقەراتی ملەکەتەوە هەبێ هەتا سەرگێژ خواردنەکەو هی فەقەراتی ملەکەتە بۆیە گەر ئیستە بێت دوای جەژن بێت ئەشعەیەکی هەبێ ملێ بگری لەوانەیە پێویست بە چارەسەری سروشتی کا و پاشان ئەو تەوازن تێکچوونە دەرمان هەیە تەوازنی ڕێک ئەکاتەوە ئەتوانی ئەوانە بەکار بێنی بە دڵنیاوی ئیشاڵا باشە بی بە نیسبەت کاک تەهاوە لەواچێ شەکرەکە کۆنترۆڵ بێ بەڵام ئەویش هەمان شت خۆی یاری بە دەرمانەکە خۆی کە دەڵێ لە بیرمە چێ هەنێ کات ئەو حەپەی کەی باشە بە تایبەتی ئەو حەبی ئەمایرێلە یەکێک لەو حەبانەی کە باسمان کرد ئەمایرێلە داونی لە ئەم حەبانە باشترێکە لە کاتی بەربانگان بخورێت نەک یەکێ بە یەکێ بڵێ بیری خاتەوە. ئەرە وەڵا ئەوی تر مۆبایلە خێزانێتی بە هەر کەسێک هەیە ئەبێ حەبەکەی بکە بەشکو لەواشە شەکرەکەی حەبەکە لە پاڵ خورماکە دانێ ڕاستە خورماکە بیر ناچێ لەبەرەوە حەبەکەشی بیر ناچێ ئەو یانی تەنها ڕێنمایی حەبەکە ئێواران بیخۆتەوە ئێواران بیخوا یەکەمیان ئەڵێ پارێزێکی باشی بەڵێ ئەو شەکرەشی کە عەفو ئەو شەکرەشی کە ئەڵێ پێنج point حەوتە کە پێنج بۆ حەوتە خۆشی وتی دوو سێ جار شەکرەم دابەزیوە لەم حاڵەتانە ئێمە هەموو دکتۆرێکیش بۆ زەخت و شەکرەکەی کەم تابعەکرێن ئێمە بڵێ حەب بۆ کەم نەخۆشەکە کەمەکەین و لەبەرچی ئەگەر 5.7 بێ ئێمە مەترسی شەکر دابەزینەکە زیاتر لە هەندێک جاریش 78 خۆشی کاڵە خەوم بە ڕۆژوو ئەبم بە یەکمان هەستەکەم لەوە چه هی ئەوە بێ حەبەکان ئەڵێ لەوە چێ پارشێ خواردوێتی زیاتر طبعا بە ڕۆژوو بێ 16 ساعت 18 ساعت بە ڕۆژوو نان نەخوات و ئەوانە طبعا شەکرەکەش هەر دابەزێ بەڵام باشترێکەم یەکەم بیکاتە بەربانگ. و ئەو حەبەشی کە هەیەتی ئەگونجێ دەستکاری بۆ بکرێت. یان پارێزەکەی کەم کاتەوە بەڕاستی ئەڵێ پارێزێکی زۆر خراپیش ئەکەم چونکە وایە دەیان بە ترسەوە ئی خواردن نابێ خواردن بخوا بەس خواردنەکە بۆ خۆ نەخۆشی شەکرەمە هەموو خواردن هەموو خواردنێک مەمنوع نییە لێ تەنها لەوە نەبێ ئەوانەی کە کاربۆهیدراتن کاربۆهیدراتەکانیش کە زۆر لە چیا هەیە لە برنجا هەیە لە نانا هەیە لە شیرینیەکانا هەیە و لەگەڵ شەکرە ئەم چوار شتە پارێزێکی زۆر باشی پێویست ناکات ترەوە نەخۆی لە ئەتوانێ خواردنی تر بخوا گۆشت ئەخوا شلەکان ئەخوا شیر ئەخوا ئەمانە هەرچێکی تر بخوا زەرەری نییە بۆی لەبەر ئەوە بەس باشترین شت ئەوەیە حەبی ئەماریلەکە نازانم چۆن خۆی ئەماریل ئێمیشمان هەیە کە دوو ماد لە دوو مادە پێکهاتووە ئەگەر ئەوە بێ زۆر بە قوترێکشە لەبەر یەکەمیان هەوڵ با بیخاتە کاتی بەربانگ لە کاتی بەربانگەکەش کە فعینی کرد کە بەکاری هێنا ئەبێ دوو جار فەحسی شەکرە بکە بەلایەنی کەمەوە بەیانیان هەستا فەحسی شەکرە بکە و ئێوارانیش پێش پێش وێ ڕۆژۆکە بشکێنێ فەحسی شەکرە بکە بزانین ئایا شەکرەی داوەزیوە ئەگەر بۆ ڕێنماییش ئەمە هەر یانی لە هەموو شوێنێکیش ئەوایە هەر کەسێک ئەمە بۆ عام بۆ عام بۆ عام نەک بۆ کاک تەها بۆ هەموو عامی هەموو نەخۆشێک هەر کەسێک نەخۆشی شەکرەکەی شەکری هەیە عیلاجی هەیە لە 80 دابەزی ئەبێ ڕۆژوو بشکێنێ بە هیچ نەوعێ نابێ شەو ڕۆژۆکەی بەردەوام بێ و ئەگەر لە 300 بەرەو سەرەوە بوو نابێ بەردەوام بێ. کاک تۆ گیان دەست و چاوت خۆش بێ سپاس بۆ ڕێنماییەکانی عەزێتمان نەی لەشت ساغ بێ. ئێوەش لەشتان ساغ بێ هیوای بەردەوامیتان بۆ ئەخوازم ان شاء الله. دەست و چاوت خۆش بێ سپاست دەکەین. بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمشەویشمان کۆتایی هات. هیوادارین سوودمان گەیاندبێ بە ئێوەی خۆشەویست، هیوادارین هەمووتان تەندروست بن، ئاگاتان لە خۆتان و ڕۆژەکەتان بێت، خوای گەورە ڕۆژی هەموومان قبوڵ کات، هەتا شەوێکی تر و لە بەرنامەیەکی تر بە دیدارتان شادەبینەوە، هیوادارین هەمووتان تەندروست و لەشساغ بن، شەوتان شاد، خواتان لەگەڵ.